گەنجێک لە هەولێر کاری گەیاندنی خواردنی دەکردو بە ڕووداوی هاتوچۆ گیانی دەدەستدا. گەنجەکە خەڵکی ڕۆژئاوای کوردستان بووە بە تەنیا لە هەرێم ژیاوە. هەڵپیشەکانیشی وەک وەفایەک بە کاروانێکی ماتۆرسکیل ترمەکەیان بەڕێ کرد. مەراسیمی گواستنەوەی تەرمی ماتۆرسوارێکە کاری گەیاندنی خواردنی دەکرد لە هەولێر و بەهۆی ڕووداوی هاتوچۆ گیانی لەدەستدا. گەنجەکە ناوی عەبدولسەلام و خێزاندار بوو و باوکی چوار منداڵ بووە. بۆ دابینکردنی بژێوی ژیانی لە هەولێر کاری کردووە و تەرمەکەی لە هەولێرەوە بۆ ڕۆژئاوای کوردستان بڕێکراوە و لەوێشەوە لە دێرە زول بە خاک سپێدراوە. هاوپیشەکانی وەک وەفایەک بۆ هاوڕێکەیان بەو شێوەیە تەرمەکەیان بڕێکرد. حادث ضربته على طريق سيارة ضربته على طريق أمرو داوا لسر رجاي كزنزان روي داوا دوای دوو ڕۆژتەرمەکەی من بەڕێ کرد بۆ ناوچەکەی خۆی لە سووریا لە ڕێگەی ئۆتۆمبیلی فریاکەوتنەوە. ئێمەش وەکو هاوڕێکانی تاوکو ڕێگەی موسڵ بە دوای تەرمەکەیدا ڕۆشتین و ماڵ ئاواییمان لێی کرد. با پێی گێڕانەوەی شایەتحاڵەکان ڕووداوەکە لەو کاتەدا ڕوویداوە کاتێک سەرقاڵی گەیاندنی خواردن بووە لە سەر ڕێگەی کۆیە لەگەڵ ئۆتۆمبیلێکدا تووشی ڕووداوی هاتوچۆ بووە و لە هەمان شوێن گیانی لەدەستداوە. بەهۆ حادثەوە على طريق کەسنەزان علمی و خەمسین ڕووداوەکە لەسەر ڕێگەی 150 مەتری بۆ کەسنەزان بەهۆی پێکدادانی نێوان ئۆتۆمبیل و ماتۆر ئەو هاوڕێیەمان ڕوویداوە. دواتر گواستمانەوە بۆ نەخۆشخانە و دوای مانەوەی تاوەکو دوی شەو گیانی سپارت. دوای دوو ڕۆژ تەرمەکەیمان بەڕێ کرد بۆ ناوچەکەی خۆی لە سووریا إلى طريق الموصل. کۆمپانیەکانی گەیاندنی خواردن لە هەرێمی کوردستان خاوەنی زیاتر لە 4000 شۆفێری ماتۆرسکیلن. تەمەنی شۆفێرەکان لە نێوان 18 بۆ 40 ساڵدایە و سەرجەم خاوەندارەتی ماتۆرسکیلەکان دەگەڕێتەوە بۆ ئەوانەی کە کاری گەیاندنی خواردن دەکەن. ئێرشقادرێن ئارتی هەولێر.